Ne, dek u rumin hrëvan, dhe zë kim bëwa në kam në lezanës të gjerdu në asin, ja kamu anë shma më bëritjel a shnavun bë koma lehkor. Koma lehkor bë englizi pe dhe u tret solar system. Kje ka ato e la khor kë astere e le dhe lëhasht hasara. Ama khor, sun, pashan, mercury, atarët, pashan, venus, Zuhra, Pashan Earth, Zeri, Pashan Mars, Mërih, Pashan Jupiter, Mushteri, Pashan Saturn, Zuhal, Pashan Uranus, Pashan Neptun. Am duani kotayi na u kurdeke shi yer hamashta, her haman navi inglize kreti. Hamana bu uvi taybettir bikin, khoraka lakomalay stara, vata astera. Am çuardane, ام چوار هساره لعطاره دو بگره هتا کماریف پیان دو تر ترستریال پلانت واتا هساره رقاکان دو خیان رقیه خود زویان هی که پی بخری تسری بطوان ریل سری بروی بلان ام چوار دانه که امینته لمشتری و هتا کنیبتون پی و ترید گاز پلانیت ام چوار دانه تنها گاز پی کاته که واته اگر کسی گلم سره و خوی فربات خوارو لخوارو ایدر اچه تو افتلی ردالوانه پرسیار که آیا حساری نو هم که آلی رشونی چی لیهات که نای بلوتو یا لراستی دا حساری نو هم بلوتو زنان لکومالی خور دریان کرد لە ساڵی 2006 زاناکان کۆبوون لەسەرەوەی کە هەسارەی بلۆتۆ لە کۆمەڵەی خۆر دەربکەن هۆکارەکەش بۆ دوو شت بوو یەکەم لەبەرەوەی قەبارەی بلۆتۆ زۆر بچووك بوو قەبارەکەی بچووك بوو و دووهەمیش لادان لە یاسای بۆت کە یاسایەکی ئەندازیارییە دووری نێوان هەسارەکان حیساب دەکات بۆ نمونە ئەم دووریە و ئەو دووریە ئەبێت نزیک بن لێکەوە بەو شێوەیە بەڵام بینی بلۆتۆ زۆر دوورە لەمانەوە و ئەو یاسای بۆدە ئەشکێنێت بۆیە حساب نکرا لکومالی خور آیا حسارکانی کومالی خور چند مانگیان هی؟ خور مانگی نیا اتارت مانگی نیا سهره مانگی نیا سوی یک مانگی هی پی دو ترد لونا واتا او مانگی که ایم ای بینیم ناوی لونا ایل اصل دا بلان خو من نو من نو مانگ پشان مریخ مریخ دو مانگی هی دیموس لەگەڵ فۆبۆس پاشان هەسارەی موشتەری هەسارەی موشتەری 67 مانگی هەیە سێ دانە لەوانە لۆ هیمالایە لەگەڵ ئەوروپا پاشان هەسارەی زوحەل 62 مانگی هەیە سیان نور نمونانه تیتان پاندورا لگل میماس حساره اورانوس 27 مانگی که سیدان لوانه مار یامبریل یان امبریل لەگەڵ تیتانیە نیپتۆن چواردە مانگی هەیە لەوانە ترایتۆن لەگەڵ پرۆتیۆس
لەگەڵ لاریسا. ئەگەر هاتوو ئێمە لۆتۆ بە هەسارەیەک حساب بکەین، ئەوە دوو مانگی هەیە. ئەگەر بۆش حسابمان نەکرد هەر بلۆتۆ دوو مانگی هەیە. دوو مانگەکەشی بریتین لە نیکس لەگەڵ پایدرە.